ئایا خولێت موبارەک بێ ئەو کراسە کەتانە چەندە لە گەرمی جوانم دەسماڵی بە زەنجەوانم. ئایا خولێت موبارەک بێ ئەو کراسە کەتانە چەندەت لە گەرمی جوانە دەسماڵی بە زەنجانم. لە بۆ ئەو زولفە ڕەشەت دەستم دەکەم بە شانە هەرچەمت لە سەر چاوت ڕیز بووینە دانە دانە لێوت وە خونچەی گوڵە هێ سوور و گەش و جوانە زولف و پەرچەم و لێوت لەگەڵ یەکدی تەبانە دڵدارم خۆشەویستم شەیدای تۆ ئەمە بزانە ئەو دنیایە بێ باڵات لای من چۆڵ و بیابانە فرمێسکم بۆت دێتە خوار وەک خوناوکەی بارانە خۆشم دەوێی بەدڵ و ژیان پێم ناڵێ چیم تاوانە ئەگەر ڕۆژێ نەتبینم جێگام دەبتە مەیخانە بۆ خوازبێنیت دەنێرم هەرچی خزم و جیرانە ئەوەی لای ئێمە قورسە لەلای خودای ئاسانە قادر لیڤەرپوڵی لەگەڵ من شان بە شانە شانگ لیڤەرپوڵی بۆی دەڵێم بە دۆستانە شادی مقەدەم خەلیلی فەرماندەی فەرماندانە پێشەی قالە سووری ئەو بەندەمە و هادانە شێخوا وەردوگایی بەوی دەڵێم چاومانە با ڕانیە ئاوەدان بێ جێگای مەرد و مەردەوانم. ئای لە سای دۆستەکانم زۆرم دی تاڵی سوێری نەفرەت لە دۆستی نامەرد عاشە لە خێر و بێری ئەگەر دۆستی خۆت نەبی دوژمن خەت پێت ناوێری بەخوای هەر دۆستی خۆتە داد بە بەرەو هەڵدێری چاوەڕوانی مردنتە مانگ و ڕۆژی دەژمێری پشت بە خودای ببەستە خۆت بە هیچ کەس نەسپێری کامەی دۆستی ژیانیتە ئەو بۆ مەرگ دەلنێری با نامەردان بزانن هەر دەنگیان لێ لە تێری وەڕینی سەگ و چەقەڵ نابن بە نەڕەی شێری لە گەنجی چی بچێنن دەیدورن بە جوامێری مەحاڵە ئینسانی من ژیانی خۆش ڕابوێری پێشەی قالە سووری هەر بژی بە چاو تێری شانگ لیڤەرپوڵی قادر لە بۆی دەنێری قادر لیڤەرپوڵی وا چاکە ژێ ڕادێری سڵاو لە گەنجی ڕانیەی هەڵنایەن لە بەر شێوێری. ئای ئمشەو گەن دڵم پڕە حەز دەکەم بڕۆم لێرەم بەجێت دێڵم قادر جان دەڕۆم بەخوام بسپێرە هەست بە غەریبی مەکە کەسم لە دوا مەنێرە قەینە لە من دوورکەوە بەبێ من خۆش ڕابوێرە غەمبار مەبە بانم من دڵم لە غەم تێرە لە داخی بێ وەفاکان ژیانم سەرەو ژێرە دۆستاتی هەموو کەسکە بەڵام من هەڵمەبژێرە ئەگەر درۆیە قسەم ئیشاڵڵە چاوم کوێرە دۆستی کەسی وابووی مەگەر باسی کەم لەم دێرە کەس بە سەگیش ڕایناگری ئیلا لەسەر من شێرە بۆ هەژار یاخیە لەو بەندەی ژێر ڕادێرە نەخۆشی هەژار یاخی بە بەندان دەکەم ژێرە شانگ لیڤەرپوڵی پێ و قەدەمی بەخێرە پایەدار بێ پێشە بەندی منە و هافێرە بۆ هەرێمی مام خدری تەسویرکەن بەو کامێرە سڵاو لە شاری ڕانیەی سڵاو لە شاری ڕانیەی هەرچی تێیدا بێ شێرە لۆیە ڕانیەم خۆش دەوێ پشتیوانی هەولێرە. ئای غەم و دەرد و پەژارە نووسراوە لە چارەی من خوایە بۆ بە تۆ ناگا ئەو هەموو هاوارەی من تا مردن دوایی نایێ حەسرەت و پەژارەی من چی دەکەم ئارام نابێ ئەو دڵە ئینکارەی من هاوار و داد و بێداد هەر خەمەی ئێوارەی من نەفرەت بێ بە نەفرەت بێ نەفرەت لەو ڕۆژگارەی من هەمووم لێ بووینە دوژمن. کوان دۆستی چەند جارەی من؟ دەزانم باش دەزانم چی دەڵێن دەربارەی من. دۆستەکانم حەز دەکەن ببینن خەسارەی من. لە دەستیان بێ دەیبەستن تەناف و سێدارەی من. بووینە دوژمنی ژیانم حەز ناکەن لە چارەی من. بووینە دوژمنی ژیانم حەز ناکەن لە چارەی من. چەند لە تەنیا و بێنازە ئەو دڵە هەژارەی من. سڵاو لە کاک قادری ئەو برایە نازدارەی من. سڵاو لە شاری ڕانیە و چەند خۆشە ئەو شارەی من. ئای دەڵێ سندت بۆ دەخۆم بەو خوایە تەنیا و تاکە دنیا مەرگ و مردنە دەڵێ نار چاکە چاکە زەمانە پیری کردم دەڕۆم بەو لاکەلاکە دەزانم ناتبینمەوە دەمرم گەر نمازاکە غەم و دەردی زەمانە لەسەر دڵ پەڵەو ماکە هەزار خۆزگەم بەو کەسەی دنیای لەلا ڕووناکە تۆ سەیری دنیای ئێستا چەند غەریب و خەمناکە هاوار و داد و بێداد لە دەست خەڵکی ئێستاکە بە چاوی خۆت بیبینە سەیری هەموو دنیاکە یەکێ تێر و پۆشتەیە یەک بێ بەرگ و خۆراکە یەکێ کوڕە فەقیرە یەکێ بابی مەلاکە یە خزم و کەسی زۆرە یەکێ بێ باب و داکە یەکێ لە ژیان غەریبە یەکێ سست و چالاکە یەکێ بە خۆشی دەژی یەکێ ماندوو هیلاکە یەکێ زۆر مەرد و پیاوە یەکێ زبر و خاشاکە یەکێ لە دوای فتنەیە یەکێ زۆر دڵی پاکە یەکێ دەستە مزگەفتێ یەک موحتادی تریاکە بە چاوی خۆت نەیبینی باسی چیت بۆ بکەم کاکە هەرچیم زانی پێم گۆتی تۆش مەوەستە و خێراکە تا ئەو کاتەی دەتوانی لە دەست نامەردان ڕاکە شادی کاک شانجی دەزانم کوڕی چاکە قادر لیڤەرپوڵی حیساب بۆ دوژمن ناکا بۆ پێشەی قالە سوری لە ناو کوردستان تاکە شادی مقەدەم خەلیلی لە گشت دنیای بێ باکە بۆ هەرێمی مام خدری بە جوانیم تەمەشاکە من هەرێمم خۆش دەوێ دایمە چوست و چالاکە لە ناو هەموو کوردستان هەر شاری ڕانیای تاواکە. ئای لەم وڵاتە وێرانەی تۆ دڵت بەچی خۆشە ڕوو لە هەر لایەک دەکەی کز و مات و خامۆشە دایکی شەهید ببینە تاسگە بار و ڕەشپۆشە بە بێنازی ماینەوە هەزاران جگەر گۆشە ڕوو ڕەشی بۆ ئەو کەسەی خاین و خاک فرۆشە خەڵکی وڵاتی ئێمە هەمووی لێک فەرامۆشە هەموو دوژمنی یەکین کێ بۆ کێ بە پەرۆشە گەنجی وڵاتی ئێمە زۆربەی مەست و بێهۆشە تەمام نییە بەو ژینەی دنیا خۆی بنی بۆشە باخی یاری دەناڵم خۆزگەم بەوەی سەرخۆشە شانگ لیڤەرپوڵی نەڵێی لێم فەرامۆشە قادر لیڤەرپوڵی چەند لە گڕ و لە جۆشە بۆ پێشەی قالە سووری واز نەکا نەخۆشە ئەمن پێشەم خۆش دەوێ نەڵێی لێم فەرامۆشە لەناو هەموو کوردستان تەنیا ڕانیەم پێ خۆشە. سەر کوڵمەی گەش جوانە دەڵێی گوڵە هێرۆیە دەڕوا بە ناز و فیزە ڕۆینەکەی لەسەر خۆیە لەبەر ئەو زولفەی دەمرم لەسەر شانی لۆلۆیە لەبەر سەر سینگی دەمرم نەرمە دەڵێی پەمۆیە لەبەر جووت مەمکی دەمرم وەک نارنج و لیمۆیە لەبەر ئەو لێوەی دەمرم سووری کردووە بە بۆیە لەبەر ئەو بەژنەی دەمرم ڕێکا دەڵێی بڕنۆیە چەندی لە باڵای جوانە ئەو تیشێرت و کابۆیە ئەگەر ڕۆژێ نەیبینم بەشم شین و ڕۆڕۆیە هەموو سبەینان دەیبینم لە ڕێگەی هات و چۆیە ڕۆژەک بە ئاڤەلۆنی ڕۆژەک بە پڕادۆیە. قوتابیەل دەخوێنێ ئەو جوانە لە زانکۆیە هەر پایەدار بێ هاوبیر هەر بە خۆشی جا تۆیە پایەدار بێ کاک هاوبیر هەمووی بە خۆشی تۆیە هەژار یاخی لێرەیە حکومەتی سەربەخۆیە بەندەی هێدی خۆشناوی با پێم نەڵێ درۆیە چاوی هێدی ماچ دەکەم چون داهێن لەگەڵ تۆیە شادی دژوار یاخیە چاوم لە لوتفی تۆیە ئەو سیدادەم خۆش دەوێ با پێم نەڵێ درۆیە. من ئازادیم پێ خۆشە دەڵێی باشتی خوایە لە گەڕەشی ئازادی شیژی زۆر جوانی تایە خۆزگە لەو کچە جوانانە ئەمنیش دۆستێکم وایە ئەو زەدەم بۆ خۆشبەختم عومرم نەچۆ بەزایە لەبەر ئەو چاوەی دەمرم چاوی لەبەر هەڵنایە لەبەر ئەو برۆیەی دەمرم شمشێری دەستەدایە سەعاتەکەی سەر دەستی ئاڵتونە یا تەڵایە هەرچەند گەرمی هەڵدێنێ دەڵێی ماری کوبرایە شادی هێدی خۆشناوی دۆستەکی بە وەفایە لەگەڵ ئەو کاکا و بیرەی شاد بن ئەو زووتە برایە هەژار یاخی لێرەیە کوردی ڕوکنی دنیایە بۆ هەنگاوی ئەڤەلۆن ئەو دشوارە لە دوایە کاک داهێنی چۆمانی کوردی ڕوکنی دنیایە بۆ هەرێمی مام خدری و بەسڵامەتێ شێخوایە لە شێیە عازی هێرش بۆ ئەوتان نەهێنایە شاهەنجی لیڤەرپوڵی با نەڵێ نا ئەو نایە هەزار سڵاوی لێبێ ئەو لە بەریتانیایە ئەو لە بەریتانیایە. تا دوێنێ یاری خۆم بوو ئێستا دەڵێ نادوێنم گڕووی گرتێ بۆ گواران ئەخر بۆی لە کوێ بێنم دەستم نەڕوا بۆی بکڕم چۆن منداڵم بژیێنم نەبوویمە بەچە تەودز لە ژێ خەڵکی دەربێنم دەنگێ لە شیلانەکەی بۆ بەر هەیوانەی دێنم داوای گوارێ زێڕ دەکا ئەخر بۆی لە کوێ بێنم هەتا کەی لە تۆ دوورم و دووری تاقت ناهێنم ئەو سینگەت باغی شەداد من بلبل لێی دەخوێنم ئەو زولفە گەش و ئاڵت بۆ شانەی بۆت دادێنم وەک دەمانچەی چاردەخۆر شەقەت لە کوڵمان دێنم وەک گورگی هار و برسی دەتبەم و دەتڕفێنم شاهەنگی لیڤەرپوڵی سڵاوی دەگەیەنم قادری لیڤەرپوڵی دوژمنی دەتاسێنم بۆ پێشەی قارە سووری زۆر زۆرت بەخێر دێنم چون کاک هەرێم لێرەیە بە دۆستی داعوبێنم مادەم پێشە لێرەبی یەک بە خۆم دەنگ هەڵدێنم بۆ کوڕەی قالە سووری دوژمنی دەتۆپێنم قادری لیڤەرپوڵ بۆ بەندەن دانامێنم شادی مقەدەم خەلیلی بە دۆستی دەعوبێنم دووبارە بۆ شانژی لێرە کۆتایی.